وەڵا ئێمە کو دانیشتوانی ئەو گەڕەکە گەڕەکی چەمێ ڕێزان لە سۆران هەستان پرۆژەشیان کردی ئەو پرۆژە لێرانە بەلەساس بەرزە پرد بوو لە مەتاڕی نا لەو چەمی ڕێزان لەو گەڕەکی بانێ مەتاڕی پێرێن بەرزە پرد بوو دوای بەرزە پردەکە گۆڕدرا کردیانە ئەو کۆنکرێت ئەو کۆنکرێت ئێستا بەخۆی بینن 4 5 متر 6 متر برین دەکرێن لێرانە جادەشی 15 متریان قەتع کردیا لێرە ڕوا تا نێچی دەروازەی نێچی بارەچە 700 800 مەهڵا تا هەزار ماریە بێ تێگەی لە بەرژەوەندی خۆیان ئەو جادیان قەپات کردێ. بەڕاستی ئەو خەڵکەش لێرانە گرد بووینەوە دژی ئەو پڕۆژەی کە ئەو کۆنکرێتە نەکرێ. بەڕاستی یان بشکرێت فەرعەکن لۆ بێت و فەرعەکن لۆ بێرنەوە ڕاستی. وە دیارە یانەوێ لێرە ئەو پرۆژە سیمەتریە کەن ینی خریکە کۆلانەکەی داخن، یعنی ئەگەر کۆلانەکەش داخرا زادەی سەرەکیە لۆ گشت گەڕەکە، یعنی زیاتر لە 1000 ماری لەسەرە، یعنی ڕێ مەکتەبەی لەسەرە، ڕێ مزگەوتی لەسەرە، زیاتر لە 1000 ماری لەسەرە. ئاخر داخستنی ئەو گەڕەکەی ئەبیتە هۆکاری ئەوەی ئێمە یعنی وەک سزن لێبن، وەک کەم پەچی لێبن بە حەقەت، یعنی ناکرێ. دوایش تە تو فکر بکە بەنزینخانێک لێ لە تەنیشتم، یعنی لۆ بەنزینخانێ فەرعی کرای تۆ لۆ زیاتر لە 1000 مار فەرع نەکرد. وەڵی داواکاریمان ئەو هەیە ئەو ڕێیان گرتیە ئەگەر بێم بەسەر حیواناتیش ئاساک نابی لەبن ئەو سیمەی بکە، ئەما ڕێی سارەکیمان لەسەو جادەیە، جادەکەش مەکتەبی بەرامبەرە، ڕێی سەرەکی قومی مەتاڕیش ئەو بەریش هەموو دێنەوە مەکتەبەی لەسەو مەکتەبەینە، سروشتەکەیان ناشرین کردێ بەڕاستی، چونکە قەومەکەش هەموو فەقیرن. ئەلهانێکەش ئەو ڕێ لە سەرەکی قەپاتەکەن، ئەوە ڕێ مکتەبەی تێدایە، ڕێ مارەی تێدایە، وەرە ئەوە جادەی ئی ڕەیسیە، بڕۆز 5000 کەس مارە لەو لایە هەمووی حساب کە مرد، خانیان مرد کاکە. ئەلهانێکە خانی بە پێنج دەفتەرا بکا دوو دەفتەرا ناکا، بەڕاستیت پێ برێم هەمووم خانی مردن لەو مەنتیقەی. ئەوە مکتەبە، ئەوە ڕەوزێ لێ دائەندرێ، ڕەوزێ لێ ما پێویستەکە لە خۆ خاتی ئەو پێچکە دیوارە ئێرە هەمووی سەقەت کەن، نەجا دەچی تێوە دینە نە لەوە کەنە قادرمە. ئێ برا پیرەژنەکە و چی من بە پێکەی بە قادمە داوەسەکە هەنجە بستۆ خوارێ لەکە دیکە کاکۆ. زادەن هە بە خورتی هینا مەکتەبن هە بە خورتی هینا، جا ئەوە چەند جارە ئەمە ئەو ڕێ بگین هەتا ئیشەکردنەوە ئەکرێ، ئەلعانی ئیشەکرا جادن لۆ لێ خەرابەکە لەبەر چییە؟ لەوانی 1000 ماری لەسەر بی، 1000 ماری لەسەر بێ و جادێ لێرە هەتا چاوت حکومەکە ها ئەلعان بڕنەوەی باوی ناگەتە ئێن دەرەجەی ئاخیری خانە خلسە ئەو جادەیە خوا قبولەکە جادەن لێ بگیرێ.